ما زۆرینەی خەڵکی خۆمانە وەکو زۆرینە چونکە ما شێوازی خۆمانە فۆلکلۆر و کەلتوری خۆمانە جچی کوردی بەس وەکو داواکردن لەسەر بیتن ئاوارەکانی ئەوەی لای ئێمە ناوەڕاستی عێراق و باشووری عێراق ئەو ساڵ بە یعنی هەر زیاد لە ساڵانی ڕابردوو داواکردنی لەسەر بوو رنگ و ستایل ئەوە دەبینێتەوە سەر ئەو ئینسانەی کە بخۆی ئیختیاری دەکات ئەو پیستەکەی خۆی وە خودی خۆی حەزی زیاتر لە چ ڕەنگەکە چ ڕەنگ هەست دەکات کە لێدێ چ ڕەنگ لەگەری جوانە هەر کەسە لە ڕەغبەتی خۆی هەر کەسێک بەڕێی خۆی یعنی ئەو کرێمی پێ جوانە ئەو سپی پێ جوانە ئەو ئەویتکەیان ڕەشی پێ جوانە یعنی شەر نییە ڕەنگەکە دیاریکراو نییە و ستایلەکەش دیاریکراو نییە داییەوە دەست پێ بکات تاکو پۆلی دوازدەی دواناوەندی ئەوە هەمووی داواکاریێکی کوردیە دائیمەن چکە لە دەیسێ بەشی زۆری کۆریژەکان و پەیمانگایەکان دەوامیان نییە ئەوان شتەکانە دەخەنە دوایی یعنی نەورۆز دائیمەن دوای نەورۆز ئەو بۆنێ ئێستاکە یعنی بخۆی تامە زۆری جری کوردیە ئەوەندە شتی جوانمان هەیە ئەوەندە مۆدیلی جوانمان هەیە ئەوەندە کوتانی جوانمان هەیە یعنی حەز دەکەی کە هەموو ڕۆژان جری کوردی لەبەردا بن یعنی داوای لەسەر شێوازی کۆنەیە و دەیەوە شێوازی کۆن نوێ بکاتەوە و بیگەڕێنیتەوە و دروستی بکاتەوە و یانی هەر بە وەکو نمونە ینی شەخسەیە ئینسانەیە چەند ساڵەکە یانی برن ئەو پارچەی لە ماڵە ئیداچی داپیری مایەتی ئێستاکە بەکاری دێنیتەوە دێنیتەوە گچکی دەکایانەوەی گەورەی دەکاتنە تا وەکو ئیسپادەی لێ بکات لەبەری بکاتن بەبێ قوماشکە دیاری دەکرێت یعنی شتێک نییە بڵێن ئەو شتەمان ها ئەو نرخێت تایبەتە لە بۆ هەموو مۆدیلاتەکان بە پێی مۆدیلاتەکان دەگۆڕێت جری کوردی شتێک نییە بە ناوی وەرز یان بە ناوی گەرم سارد لەوەتی بەبیرم دێ و خەیات بوومە قەدیفەر قەدیفە بووە ئەما چەند ساڵیش پێشەمە وەر قەدیفە ئیش پێکرایە بەهاوینیان بە دستانیان بە پاییزیان بە بەهار قەدیفەر گۆڕانکاری بەسەر نایە کۆتاڵەکان دیاریکردنی وەرزەکان ناکە حەسەب ڕەغبەتی شەخسەکە بوو هەموو شتەکان لە فەسی بەهارە بۆنە کوردەکان زۆریان و بەنسبەت کوردیش خۆشترین ڕۆژ ڕۆژی نەورۆزە نەورۆژی شەر لە مانگی سێیە بستوێکی سێیە ڕاپەڕینە هەر لە مانگی سێیە بۆنە کوردەکان زیاتر ئەوانێکە تایبەتە بە کوردە هەموو شتەکان لە مانگی سێیە و فەستەکە دەگۆڕێ جەوەکە دەگۆڕێ پاشۆن لە وڵاتی ما شتێک نییە بە ناوی پاشۆن لە جێگایەک لە پەیمانگایەک لە هەر شتێک بگرە بازە کەلتوری کوردی بکرێ بازە جلی کوردی بکرێ زۆر پێم خۆش دێ بەس ئەو شتە لێرە نییە ماشەڵڵا ئەو قوماش ئەو ڕۆکە تاکە لە کوردستان تاکە لە هەولێر هەیە بە تەنیا ئەتو لەبەری دەکەیت یان ئەوەیە وێنەی ئەو قوماشەی دەڕوات هەر وڵاتێک ئەوە هیندستانە زیاتر دروستەکە شتەکانی مە سینە دوبەیە هەرچیان لەو قوماشانە بیتن دەتانی دروستی کەیەوە لەسەری ڕێی من لەگە شێوانی جلی کوردی نییە دەستکاریکردنە کە تا حەدێک ماقولە هەن دەستکاری بکرێ مشکلێک نییە لەوانەیە ئەو کات ئێستا ئەو شتانە لەبەردەستمان هەیە ئەو وەختی کە بڵێن قەدیمەوە لەبەرکرایە نەبوو لە کندەستمان نەبوویان نەبووە ئیشی پێ بکەن پشتی جوانکاری کوردی هەیە ئێستا هەیە ئەو کاتی نەبووە لەوانەیە ئەگەر ئەو بۆ شتانە بگۆڕدرێ ئەوە شێواندن نییە ئەگەر بگریانێ ئەو ڕێی خۆم جوانکردنی جلی کوردیە ئەو شتە هەر هەیە و هەر دەشبی و هەر دەشبینێ گۆڕانکاری بەسەر نایە بەس ئەوە دەبینێتە سەر خودی شەخسەکە بخۆی ئەگەر تا باری مادی وا باش نەبیتن یان ئەو ها باش نەبی ناتوانێت ئەو شتەی بکەن ئەگەر هەر چەندێک بیانی سارەکەی گرینی ئەگەر زۆر یان کەم یان وەسەڵ بیتن دامێ دەبێتەوە سەر خۆی یانی حەز بەو جەکەی دەکە بەس شەرتیش نییە ئەنی کە ئەو جارەکە کڕی لەبەریکە فڕێدانی نییە جا
جدی کوریش تک نیب نهی فردان بس اوی بلین زول بری نکات او یا انجارش که تاکی نکات او یا انجارش که لبری نکات او مناسبه چکه هر لبری دکه بزمانی با کاتش کنتر یعنی بلین لماوی چکه خوش و نخوش دائما اول سر جیانی تاچ خومه یعنی تاچ خوم تاکه تک مادوری با اوکاتی جدی کوری جوا نبود یعنی که بعد بعض دکم حفظ صرف صرف پیست تاکه تاکه تک مادوری بو جد فانا کم بعد با عکس دانا بود یعنی لباتی وابی او حالا بو بشت او بو کار روش تو تاکه تک بر درا و دو تا روز چی بلند تاکه تک هینا و سر تاکه تک کت خوش نبود گویی این همان شد همان مدل همان تاکه تن بود دوری نه یعنی لیرم باست کم سبو نما نزاني غلطك يا خمار راس بكينوا يعني اصلا غلطك دوباره ببينوا بو بينيني فيديو زياتر سبسكرايبي كانالي يوتيوبي دوار روج نيت كان دواروش دواروشی میدیای کردیا